پێش پرۆسەی گواستنەوەی دەسەڵاتەکان بۆ پارێزگاکان فەرمانگە خزمەتگوزاریەکانی کەرکووک و وەزارەتە پەیوەندیدارەکانی عێراق لە کۆمنەوەی بەردەوامدان. هاوکات سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ناوی ئەو وەزارەتانی ئاشکرا کرد کە بوونەتە بەربەست لە بەردەم گواستنەوەی دەسەڵاتەکان بۆ پارێزگاکان. فەرمانگە خزمەتگوزاریەکانی کەرکووک و وەزارەتە پەیوەندیدارەکانی عێراق لە کۆبوونەوەی بەردەوامدان لە پێناو کەمکردنەوەی ئەو بەربەستانەی هاتوونەتە پێش پرۆسەی گواستنەوەی دەسەڵاتەکان بۆ پارێزگاکان و جێبەجێکردنی سیستەمی لامەرکەزی کۆبوونەوەی بەردەوام هەیە لە بەغا ڕۆژان یەکشەمە جای لەگەڵ ئەو یەکێ لە وەزارەتانی کە کەوتوتە بەرشاڵاوی گۆڕین وەکو سە وەزارەتی زراعە، وەزارەتی ئیسکان و ئەعمال یەکەم کۆبوونەوەیان کردووە و نوێنەری ئێمە چۆتە سەردانی بەغای کردووە لەسەر ئاستی بەغا ئیدارە و ئەنجومەن هەردووکیان بەشدارن لە کۆبوونەوەنە و ئەو یاسایانە چینە بنە بەربەست لە گواستنەوەی ئەو موەزایفانە ئەو مەهامانە ئەو تەبیعەتەمالیە چییە لەگەڵ دەسەڵاتەکان ئەوە لەوێ دراستەکە لەسەر ئاستی کەرکووکیش وەرەوبەرەکان لەگەڵ جەنابی پارێزگا کۆبوونەوەیان ئەبێ ئەوش لە لایانی خۆیەوە بەردەوام چاودێری ئەو حاڵەتی قۆناغی گواستنەوەکانەکە هەواردووکی پێکەوە ئازانم وەختی ئەوێ چونکە ئەندەنوسیە خۆی 6 ساڵی ویستووەتە و دەسەڵاتانە بگوازێتەوە کۆتایی 6 ساڵی تێب تێپڕکردەوە. سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک ناوی ئەو وەزارەتانەشی ئاشکرا کرد کە گواستنەوەی دەسەڵاتەکانیان بۆ پارێزگاکان یەخستووە و کە سیستەمێکی مۆدێرنە و کۆمەڵێک ڕۆتین ناهێڵێت و وا دەکات هاوڵاتیان لە پارێزگاکانی خۆیان کارەکانیان ڕای بکەن. تەبان ئەش وەزارەتەکان دیارە وەزارەتی تەندروستی، وەزارەتی پەروەردەیە، وەزارەتی داراییە، وەزارەتی پلاندانانە، وەزارەتی نیشتەجێبوونە، وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیە لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و وەزارەتی گەنجان و وەرزشە. و ئەمە هەر هەمووی تەبان پێ ئەم بیرۆکراتەتی کە هەموو پێشووتر تۆ هەر بەرزبوونەوەی کەسێک لە ئاستی خۆی هەر بەرەوبردنی هەر معاملاتێک کە هاوڵاتی ئەیکا سێرەکەی پێویستی بە سلسلەی مراجع هەبوو ئەتا ئەگەشتە بەغا وەختێکی زۆری ئەویست ئێستاکە ئەو سلسلە مراجعانە کەمەبێتەوە بەو مانایی کە ئەو کۆمەڵە دەسەڵاتەی کە ئێستاکە وەکیل وەزیر و بەرەوبەری گشتی و وەزیر هەیەتی ئەمانە هەموو گۆزێت تۆ ناو شاری کەرکووک ئەتوانێت هەر هەمووی حەسەت کرێت لە دائیرەکە ئەو هاوڵاتەی لە جاتیەوەی کە دەجاب چێت مراجعی ئەو دام و دەستگای بکە خۆت ئەگەر بەرپرسە ئیدارەکان بێنە گۆڕانکاریە بکەن پێویست ناکە سلسلەیەک کتابونە کتاب بکم لە بینی ئێمە و بەغا بێتە وەڵامەکەی دەسەکەوێت ئەوانە هەمووی کورتەکات و مختەسەریەکە. گواستنەوەی دەسەڵاتی وەزارەتەکان و جێبەجێکردنی سیستەمی لامەرکەزی هەنگاوێکە بۆ بژاننەوەی کەرتی ئابووری و کارکردنی کاری فەرمانگەکان کە بەهۆیەوە خزمەتی زیاتر بە هاوڵاتیان دەگەنێت و گەشە بەژێرخانی ئابووری پارێزگاکان دەدرێت. تای حاج عەبدوڵا، کانالی ئاسمانی کەرکووک.